قەت باوەڕ ناکەم، قەت باوەڕ ناکەم سەعدی بوێری خیانەت بکاتێ. واللە گەر ڕاست بیش دەبی کورد و هەرای بکەم. کاکە گیان هێواش، زانایەکان دەڵێن گەورەکان نابێ دەنگ بڵند بکەن لەبەرئەوەی کە منداڵەکان نەترسێن. مامۆستاکانیش دەڵێن گەورەکان نابێ شت لە منداڵەکان پیشان بدەن. کورە بڕۆ شتەکە بڕۆ. ئەوە تۆ خەریکە مار وێران دەبی، پەروەردەی چێ؟ کاکە گیان چ بکەم؟ دایکە مامۆستا پێی گوتین شعر بنووسن. لەسەر چی؟ باوک. باوکی باش هەیە و باوکی خراپیش هەیە. کاکە گیان زانایەکان دەڵێن نابێ گەورەکان هەموو شتێک بە منداڵەکان باس بکەن. بڕۆ ژوورەکەت خۆم دوایی دێم بۆت دەنووسم. بڕۆ ژوورێ. کاکە گیان من ئۆقرە ناگرم، حەزەکەم ئەو ژنەی کە لەگەڵ سەعدی بوو بیگرم هەموو قژی دەرهێنم. سەبر سەبر، تازە تۆ ئامۆژگاری من دەکرد، دەتگوت بە هێمنی قسەی بکە با منداڵەکە گوێی لێ نەبی. کوڕم پێت عەیب نیە لە پشت دەرکا گوێ دەگری؟ لە تۆ فێرم. ئەمن بۆ؟ تۆ دوێنێ گوێ لە جیرانەکان ڕادەگرت. داکێ کوڕی خراپترە. ئەمڕۆ نا بەیانی بێزار بووم تەواو من ناتوانم ئەوە بە دزی لەگەڵ تۆیا بێم بگەڕێم. ئی لوو بە دزی؟ ئەدی ئەوڕۆ لە پارکیش نەبووین؟ ئەدی ئەوڕۆ ئەزبەریتم لۆ نەکڕی؟ ئەدی دۆندرمەم لۆ نەکڕی؟ عەیلانی چ جوان چ جوانە کە تخوا حەرەکەی بکەوە گەلەک جوان وەت کرد. ئەزبەریتم لۆ نەکڕی زۆر جوانە. هەموو شتەک زۆر جوانە. بێزار بووم لە تۆ زانی تاقەتم نەماوە خۆشی لەم ماڵەیا نەماوە هەموو ڕۆژێ یا ژنەکەتە یان ئەوان ئیشیان پێتە ئەبێ بڕۆی بۆ لای ئەوان من بەجێ ئەهێڵی. حەیرەدی چ بکەی تازە ئیشەکە هاتیە و ئەویش کاکە ئەویش کاکە مارە و ژنی یەکەمە و ئەی بۆ منی هێنا ها مامۆستا دی جوابم بەرەوانە. یعنی ئەمن بە زۆریەتم هینایە ها؟ باشە دەی بڕۆ بە ژنەکەی ترە بڵێ. بەڕاستی چەند جوانە ها بەهادی چەند جوانە. ها باوەڕ بکە نی زۆر جوان وەچی بەهادی قسەی دەکەی حەیران هیچ نییە کاکە هەفتە چکە پێی دەرێ بەڕێتی گیانەکەم. نەخێر تۆ شەش مانگە بە من ئەڵێی بەو ژنەم ئەڵێم تا ئەم دەقەیە ڕاستیش ناکەیت و یەک شتیشت پێ نەوتووە. باوەڕ بکە پێی دەڵێم. بۆیە وەکو شەقشەقا لەرزی کە تەلەفونە بۆ ئەکا ها؟ نا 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 ئەوەت ڕاست نەبوو نا وەڵڵاهی وەکی شەقشەقەی نەلەرزیمە قیچەک دەلەرزیم قیچەک بەس شەقشەقەش نا. یەعنی هەموو شتەک با بالەغەی لەناو مەکە حەیرانی بم جا ئەو مەوزوعە پێ حلەکرێ یان نا پێم بڵێ ئێستا پێم بڵێ. محاولە دەکەم. کەی؟ کاکە هەفتەش کەش دەبێت. نا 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 هەر ئێستا بێت و تەلەفۆنی بۆ بکەیت و پێ بڵێی من ژنێکی ترم هێناوە. هەر ئێستا؟ بەڵێ. دەتەوێت کۆشاوکۆش سەرم ببڕی؟ بۆچی سەر دەبڕێ؟ من چەنێکە تۆم سەر نەبڕیوە کە شەش مانگە ژنتم بوو لەوە شاردۆتەوانێ ئێستا ئەو سەر دەبڕێ بزانێ ژنی ترێ هەیە؟ حەیرانی دەتەوێ بێوەژن بکەوی؟ دەتەوێ بمکوژی؟ دەتەوێ دەهان قەسابی برای ئەجا زەلامەکە دام چەند عەسەبیە. تۆ ئەو مەوزوعە پێ حلەکرێ؟ کەرە پیاوە نیە بۆکسی لاریەکە چی بدات نیە دەیتۆپێنێ بەقوربانت بم نیە توشم شکا. خۆزگە دانێکی لە تۆ بایە و نەجاتم بوایە من. یەعنی ئەوها؟ ئەوها بە من دەڵێی؟ ئیتر منیش بێزار بووم ناتوانم لەگەڵ تا بڕۆمە دەرەوە ئیسراحەتێ وەربگرم دڵ لای ئەم ژنەی.